ئێمە وەکو یانەی وەرزشیەکات وەکو خۆت دەزانی پار بەشداری بووم لە خولی پلەی نایابی عێراق لە مانجی دوو حتا مانجی نۆ خۆمان ئامادەمان کرد چەند یاریزانمان هینا ڕاهێنانێکی بەتوانامان هینا بەڵام بەداخەوە لە بۆ پێش مانگێک پێش خولەکە دەست پێ بکە ڕاهێنەکە سوتە نادێچکە هەروە چەند یاریزانی بەتوانە ئەوە کە ئەعتیمادیان لەسەریان بوو هەروە چوونە ناتیکەکە وەکو یانەی هەولێر و یانەی وەرزشی شورتە کاتەکەمان کەم بوو هەتا فەریقەکە نوێ بکەینەوە یاریزانەکان نەمان بوو زۆر بە یاریزان سوتە یانەکانی تکە لەبەرەوە زانیتمان کە زروفمان مساعد نییە کە ئەو ساڵ بەشداری بکەین بەداخەوە ئەو ساڵ ناتانی بەشداری بکەین شامەوە لە خولی نایابی عێراق ئینشاءاللە پلانمان ئەوەیە کە زیاتر ئەهتیمامی دەین بە تیپی لاوان و هەروەها تیپێکی نوێ دروست بکەین لە بۆ ساڵی تکە هەتا بتانین بەشداری بکەین لە بۆ خولی کوردستان و خولی عێراق.